ئایا 4 ساڵی ڕابردوودا ئۆپۆزیسیۆن توانیویەتی گۆڕانکاری ڕیشەیی لە ئەدا و سیستەمی حکومڕانیدا بکات لە کوردستان لە نێوان تێپەڕاندنی یاساکاندا لە پەرلەمان بە زۆرینە و بە هێندوەرنەگرتنی داخوازەکانی ئۆپۆزیسیۆن ئایا زەروریە تێکماوەتەوە بۆ مانەوەی ئۆپۆزیسیۆن لە پەرلەمان دوای زیاتر لە دو ساڵ لە پێدانی پاکێجەکان بەدەسەڵات ئایا ئۆپۆزیسیۆن توانیویەتی هێزی فشار بێت بۆ جێبەجێکردنیان ئایا ئۆپۆزیسیۆن لە ئاست داخوازەکانی هاوڵاتیاندا بووە یان هەڵوێستەکانیان لە هەڵوێستی میدیایی و پروپاگەندەی سیاسی تێپەڕی نەکردووە کاچەند ئۆپۆزیسیۆن دەتوانێت لە هەڵبژاردنەکانی داهاتوودا فەرازوی هێز لە کوردستان بگۆڕێت بەرنامەی تەباو ناتەبا ڕۆژی چوارشەمە کاتژمێر 8:05 کولێت ڕاستەوخۆ لە شاشەی NRT پێشکەشتان دەکرێت.